سڵاو هاوڕێیان بەخێر بێنەوە بۆ ڤیدیۆیەکی تازە لەو ڤیدیۆی باسی بەشی دووەمی جیهانی دوونتان بۆ دەکەم وەکە ئەو کۆتا ڤیدیۆ کە دام بەزان کە باسی جیهانی دوون دوونتانم بۆ کرد بە تەفاسیلێکی زۆر و زایدم بەشی یەکەمی فیلمەکە لەو فیلمە هەوڵ دەدەم باسی هندێک زانیاری ترتان بۆ بکەم و باسی بەشی دووتان بۆ بکەم ئی فیلمەکە هەوڵ دەدەم کەمترین spoil ی تێدابی و ئەتا حدێکیش ئەگەر spoil بوو پێتان دەم لەو کاتەوە spoil لە بۆی ڤیدیۆیەکە دابخەن داولی بوون نەکەم تۆزێک تاخیر بوو بۆ ڤیدیۆ چکە خۆتان دەزانن ڕەمەزانە و لە تۆزێک زدوەلی هەموو خەڵک تێکچۆ و هەروەها لەبەر ئەوە حەزم نەدەکرد ڤیدیۆیەکە هەر بە لە کۆڵخۆمی کەم و یان بە مەزبوتی نیەکەم بۆیە ئەگەر حەزی شتانەیە ڤیدیۆ دروستکەم لەسەر دراماکانی دراما عەڕەبیەکانی ڕەمەزان کە کامەیان باشترین و خۆشترینە بۆ کەسانەی کە حەزیان لێ تەماشە بکەن خاستەن ئەو ساڵ دراما عەڕەبیەکانی ڕەمەزان زۆربەیان پێکاتوە لە 15 حلقە نەک سی حلقە بۆ زۆربەشیان لەو چەند ڕۆژە تەواو دەبن ئیتر بۆیە ینی ئەو کەسانێک کە interest یان هەیە لە شتی کۆمیدیان لە شتی درامایان لە شتی تاریخی و ئاکشن و ئەو شتانە لە comment بۆم بنووسن هەوڵ دەدەم ڤیدیۆکتان بۆ دروستکەم بە خێرای لەسەر top 5 یان top 10 دراما عەڕەبیەکان کە تا ئێستا بینی بم بۆ ڕەمەزان کە تەماشی بکەی پەشیمان نابیەوە تەبانەوە ڤیدیۆش ڤیدیۆیەکی درێژ دەبی لەسەر Dune هەوڵ دەدەم بە کورتی باسی بکەمە ڤیدیۆ کورتتر بێ بەس ئەو ڤیدیۆش تەسەور دەکەم هەر ڤیدیۆیەکی درێژ بێت چونکە لەو ڤیدیۆیە تۆزێک بە ئیسراحەت باسی بەشی دووەمتان بۆ دەکەم هەروە باسی بەشی دووەمتان بۆ ناکەم لە لە ڕووی فیلمەکە چیرۆکەکانی چۆنە و چیرۆکەی چۆن و چ ڕوودا و چ ڕوونادا بەس باسی یەکەمی شت ئەو ڤیدیۆی برابەژەکەم بە چەند بەشێک بەشی یەکەم باسی ئەکتەرەکانتان بۆ دەکەم ئەو ئەکتەرانەی کە لە بەشی یەکە بوون و هەروە لە بەشی دوو هەنە طبعاان بۆ کەسانێک کە زانیاریان نییە Dune ئێستا spotlight ێک و زەزەکی زۆر زۆری لەسرە لە هۆڵیوود لەبەرەوەی وەک بڵێی زۆر hype و زۆر شتێکی ئەوەیە کە future proof ە ینی شتێکە کە هەر کەسێک بەشداری بکات لەو فیلمەیان دەستێکی هەبی لەو فیلمە لە هەر بەشێک لە بەشەکانی فیلمەکە ناوی دەچێتە ناو ئەو ناو ئەو ناوانەی کە نەزاحەتیان هێناوە و کرێی ئیشکردنیان زۆر زۆر لە حدێکی تەبیعی زیاد دەکا تەبان Dune وەکو بەچی بینێ پێشای خۆت وەکو فیلمی ئۆپنهایمەری کریستۆفەر نۆڵان کە تەبان کە کریستۆفەر نۆڵان بڵاوی کردەوە کە فیلمی داهاتووی بە ناوی ئۆپنهایمەر دەبێ و پێش سێ چار ساڵ زۆرترین کەس هەوڵیدا بەشداری ئەو فیلمە بکات چونکە ئەگەر تەماشەش بکەی فیلمەکە پێک هاتبوو لە زۆر ئەکتەری زۆر زۆر بەناوبانگ هەر چۆنێک بان ینی دەیانویست بەشداری بکەن لەو فیلمە بۆی بەشێکی ئەو پارچەکێکیان بەربکەوێتن بۆی هەموو خەڵک کە ئەو hype ێ کە باسی فیلمەکە دەکەن و ناویوانیش بێنن تەمام فیلمی Dune یش وایە ئەگەر ملاحزە بکەی Dune پڕە لە ئەکتەری بەناوبانگ ینی تەسەوڕ من هەرچی ئەکتەر هەیە لەو فیلمە قسەی لەگەڵ agent ەکەی خۆی کردووە وتوێتی بڕۆ هەرچۆنێک بی هەوڵدە ڕۆڵێکم بۆ ڕۆڵێکت دەستکەوێت بۆم لە فیلمی Dune تەبان Dune کە تیمۆسی شاڵەمێتە کە یەکێکە لە ئەو ئەکتەرانەی کە خەڵکێکی زۆر لەسەری کۆکن کە دەبێتە داهاتووی هۆڵیوود کە دەبێتە داهاتووی ئەوەی کە box office بگرێ و فیلمی بتوڵەی مطلق بگرێتن لەگەڵ تۆم هالاند بەس خەڵکێکی زۆریش هەیە ئەتا حدێک زۆر ڕای لەگەڵ ئەوە نییە کە ئەوە ببێتە داهاتووی هۆڵیوود لەبەر ئەوەی تۆزێک بەس ینی تۆزێک لەشی بچکۆلێ و تۆزێ عزڵات شتیوای نییە و تۆزێ تا ئێستا تاقی نەکراوەتەوە لە فیلمی زۆر تایبەت و زۆر معقد و یان ئەو ڕۆڵانەی کە تۆزێک گۆڕینی تێدا یان ڕۆڵەکانی بگۆڕی لە فیلمێک بۆ فیلمەکە تەبان لە فیلمە بۆتان باز دەکەم کە تیمۆسی شەڵەمێت چی باشە یان چی خراپە لەو فیلمە هەروە پێک خافێر بردەمی تێدا جۆس برۆلین تێدا سانۆس ئەوەی Infinity War هەروەها ئۆسکار ئایزێک هەروە کریستۆفەر وۆڵکن پڕە لە ئەستن بەتلەر کە ئەوەی دۆڵی ڕۆڵی فیلمی لە فیلمی ئەلڤس پرسلی فیلمی ئەلڤس کە ڕۆڵی ئەلڤس پرسلی بینی و ئەو گۆرانی بێژە ڕۆکەکەی ئەمریکیەکە طبعا پڕە لە جێسم مەما ینی بە هەردوو ئەوە ڕۆبیکا فریکسن زندایە پڕە لە ئەو ئەکتەرانەی کە لە هۆڵیوود ئێستا تقریبان باڵادەستن لەسەر زۆربەی فیلم و یان زۆربەی زنجیرەکان تەبان لەو فیلمە کە باسی ئەوتان بۆ دەکەم بۆچی ئەو فیلمی Dune part ی دوو تۆزێک تۆزێک جیاوازتر لە چاو part یەک تۆ دەبینی character development ینی پەرسەنی کەرەکتەرەکان لە part یەک و بۆ part دوو چەند دەیبینی کە کاتێک فیلمێکی فیلمی بەشی یەکەم دەست پێ دەکات تا دەگەیە کۆتایی بەشی یەکەم هەروە لە کۆتایی بەشی یەکەم کە ڕووداوەکان لە شوێنێک تەواو دەبی و فیلمی بەش part دوو هەر لەو شوێنە دەست پێ دەکاتن ئەتا ئەو کەرەکتەرانە چەند development دەبن بۆ ئەو کەسانێک کە زۆر زۆر زانیاریان نییە کە دەرهێنەری فیلمی Dune کە دێنی ڤێڵەنویە کە ئەوە کابرایە کە تۆزێک تایبەتە لە فیلمە sci-fi یەکان بەس لە ڕووی چیرۆک و زۆر زۆر چیرۆکەکەت لێ معقد ناکاتن ینی وەکو کریستۆفەر نۆڵان نییە باسی داهاتوو باسی ئێستا و باسی پێشوو ڕابردوو بۆ بک بە شێوازێکی جیاواز و هێنان و برن و ئەو شتانە ئیتر ئەوە فیلمەکانی باسی یەک timeline یان دوو timeline یان سێ timeline دەکەن سێ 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 چیرۆکی بچووک لە ناو هەمان چیرۆکە ئیتر بە یەک کات دەڕوا چیرۆکەکە بەبێ ئەوەی بچێتە پێش و بچێتە پاش بەس ئەو ئیش لەسەر چی دەکاتن ئیش لەسەر عنسوری شێوازێکی دەرهێنانی عجایب شێوازی vision ی خۆی بۆ بینینی ئەو فیلمە و لە هەمان کاتیشدا ئەو چیرۆکەی کە لەبەر دەستێتی ئەو source material ە یان ئەو material ە ئەو سەرچاوی لە دەستێتی چۆن کە writer ەکە یان نووسەرەکە وەصفی کردووە چۆن ئەو وەصفە بکاتە وێنە بگاتە بەرچاوی تۆ بچێتە مێشکت و ئیتر بگاتە دڵت ئیتر دێنێ ڤڵەنیو لەوەی perfect ە چکە بە هەموو شێوازێک لە شێوازەکان ئیش لەسەر ئەوە دەکاتن تۆ تۆ چۆن بڕفێنی بۆ ناو ئەو هەموو مەشەدە عەجایبەی کە دەیبینی بۆیە فلیمی part ی دوو هیچ کەمتر نییە لە part یەک لەو ڕووە چکە لەو ڕووە بگرە باشتریشە لەبەرئەوەی بەجتەکەی ئەوە ترە کە پاشەوەی کە part ی یەکەم سەرکەوتنێکی عجابی بەدەستێنا ئەو part ە part ی دووش it was very promising و وەلو هاتە سینەما بۆ ماوەی هەفتەیەک لێرە لای خۆمان دوای لابرا تەسەوڕێکم لە بەر ڕەمەزان بۆ جەژن دێتەوە ویستم دووبارە تماشی کەم و ئەوجە ڤیدیۆکە دروستکەم بەس خسمەت نەبوو بۆیە قرارمدا ڤیدیۆکە دروستکەم چاوەڕێ نەکەم تا ڕەمەزان تەواو دەبی دووبارە فیلمەکە بینم چونکە لەبەر جاری یەکەم دیتم فیلمەکە کە فیلمەکە نزیکەی سێ سەعات بوو سێ سەعاتەکە بە چەقەنەیەک ڕۆی یعنی گوناحە ئەو فیلمە ئەسڵەن سێ سەعات بی لەبەرەوەی چیرۆکەکەی ڕاستە چیرۆکەکەی زۆر سادە و زۆر ئەوەیە بەس چیرۆکەکەی بە ئیسراحەت دەیانتوانی بیکەنە چوار سەعات لەبەرەوەی و ئەگەر بیان کرد با چوار سەعاتیش ئیزعاج نەدەبوو لەبەرەوەی فیلمەکە بە تەواوەتی بە تەواوەتی دەتباتە ناو هەموو ئەو جەو و ئەو دنیای کە لە ناو ئەو فیلمە هەیە یعنی ئیتر لە هەموو ڕووەکەوە ئەو فیلمە تایبەتە چونکە بێجگە لەوەی کە چیرۆکەکە زۆر زۆر تایبەت و unique ە بێجگە لەوەی چیرۆکەکە زۆر تایبەت و unique ە فیلمەکە چیرۆکەکەی بە ینی بە شێوازێکی زۆر سەرنجڕاکێش ینی ئەو کابرای هەوڵ دەداتن کە فیلمەکەت بۆ بگێڕتەوە یان ئەو ڕووداوانە کە ڕوو دەداتن تۆ بیبینیان هەستی پێ بکەیت تەبان وەک وتم فیلمەکە part ی یەک بۆ ئەو کەسانی کە نەیان بینی وە هەر ئەو ینی ئاشنا نینە لەگەڵ جیهانی فیلمی Dune لەگەڵ چیرۆکی Dune part ی یەک تەبان دانانی ئەساس و هەیکەلی بەردی بناغەی چیرۆکەکەیە بە تەواوەتی بەس دانانی بەردی بناغەیە part ی دووش تقریبن توندکردنی ئەو بەردی بناغەیە تەسەور دەکەم لە part ی سێ ئەگە part ی چواری شەبی ئەو جیهانە زۆر زۆر کراوەتر و تایبەتر و عجایبترە بێت چونکە وەک لە ڤیدیۆیەکەی تر باسم کرد جیهانی Dune جیهانێکی زۆر زۆر پڕە لە لە family و لە house و لە هەسارە و لە خێزان و لەو شتانە لە ماکایشدا زۆربەی ئەو چیرۆکانەی کە ئێستا خەڵک هەتا حدێکی زۆر ئاشنایە پێیانە تا حدێکی زۆر یانی تایبەتە لای وەکو هاری پۆتەرە Lord of Rings ە هاوس Star Wars ە Game of Thrones ە ئەوانە هەر هەمویان تۆی ئەو چیرۆکانە لە ئەسڵی ئەوەی فرانک هێربەرتی چیرۆکی Dune ی فرانک هێربەرت هاتووە چونکە فرانک هێربەرت کە یەکەمین جار ساڵی شەستەکان کە ئەو چیرۆکی نووسیوە ینی بە vision ێکی زۆر زۆر تایبەت ئەو چیرۆکی نووسیوە ینی بە نەوەک نووسیوێتی ئەو چیرۆکە خەڵک ئەو کات هەرستی پێ نەکردو کە چۆ لە چیرۆکێک باسی ساڵی دە هەزاری ساڵی دە هەزارەکەی باشی 8000 ساڵی تر دەکەی تۆ دەتوانی تەسەور کێ بڵێ 150 ساڵی تر ئەتا حدێک دنیا چی بەسەرێ و imagination ەکەش و تەسەوڕەکەت ئەتا حدێکی زۆر نزیک بێ لە ڕاستی بەس دە هەزاری دە هەزار ساڵی تر زۆر زۆر زەحمەتە تەسەوڕەکە ئیتر بۆیە ئەو تەسەوڕی کە ئەو کردوێتی بۆ چیرۆکەکە. بە جدی بە جدی لە چیرۆکەکە عەجایبە بەس پێشتر لە بەروی ئەو budget ە نەبووە یان ئەو هەموو resource ە و ئەو هەموو پارە و ئەو هەموو CGI و ئەو هەموو vision ە نەبووە ساڵی 50 و 60 و هەفتایەکان بکرێتە فیلمێکی زۆر تایبەت ئیتر کە کراتەوە کرا فیلم ئەو فیلمە ئەو کات ئەو زەجە عەجایبەی لەسەر نەکراوە لە بەروی فیلمەکان زۆر زۆر تایبەتن بەس دووبارە کە ئەو یەک دوو ساڵی فیلمەکە کراوە بەو بودجە هائیلەی کە نزیکە 200 میلیۆن دلارە بۆ هەر بەشەکی ئیتر ئەو کات دەیبینی کە ئەو چیرۆکە چەند ئەو چیرۆکەچی تایبەت و جیاوازە بۆ کەسانی کە بەشی دووەمیشیان نەبینیوە یەکسەر دەیانوێت بچن بەشی دووەم ببینن پێتان دەڵێم ئەو ڕۆژەی کە بڕیار دەدەی بەشی دووەم ببینی پێشی بە دوو سێ ساعت تەماشای بەشی یەک بکە ئەوجا تەماشای بەشی دوو بکە ئەو کات تەجروبەکەت عەجایب دەبی من ئەو کات ئەوها تەماشەم کرد لە سینەما بەشی یەکەم تەماشا کرد یەکسەر چووم تەماشای بەشی دووەم کرد بۆیە تەجروبەکەی بۆ من زۆر زۆر تایبەت بوو دووبارە ئەگەر لە جەژنیش قەرارم داوە بچمەوە سینەما بۆ part ی دوو دیسان part ی یەک تەماشا دەکەم و دووبارە دەچمەوە تەماشای part ی two دەکەم ئەوە perfect دەبی بۆت لە هەموو aspect ێک و ڕووە کە ئەو فیلمە چەند تامی لێ بکەیت لە بەشی دوو وەلو فیلمەکە لە ڕووی چیرۆکەکە و چیرۆکەکە زۆر زۆر ئاسانە پێویست ناکە ئەسڵەن تماشە بەشی یەکەم کە ئەگەر لە بیرت مابی بەس بۆی تەجروبەکەی بە کاملی وەرگری یعنی مەسەلەن تۆ چۆن گۆرانیەک بتوێ بە headphone جێ لێ بگری لە زیاتوی گۆرانی بە یەکی لە headphone جێ بگری بە دوو headphone جێ بگری لە هەمان کاتدا بە دەنگی ئاخر دەنگ جێ بگری و زائیدەن ئەو کۆد ئەو file ێک هێناوتە file ەکە full ینی size ە و full quality یە دەنگەکەی سافترە لە زیاتر ئەوی file ەکە کۆپی بی ینی quality خراپی ئیتر بووی ئەو هەموو package انە کە یەک دەگرن پێکەوە تەجروبەیەکی زۆر زۆر تایبەتت دەبێت لە سینەما کە دەیبینیەوە حتا ئەگەر لە سینەما شتەوە بێ بێتە ماڵەوە دووبارە download ی کەی زۆر زۆر تەجروبەکەت تایبەت دەبی ئەگەر بەشی یەکەم لەسەر لەگەڵی لەگەڵ بەشی دووەم تەماشا بکەیت تەبعەن بۆ کەسانی کە بەشی دووەمیشیان نەدیتە لەو لەو دقی ئەو ڤیدیۆیە تقریبا دەست پێ دەکەم تۆزێک هەندێک شت spoil دەکەم تەبعەن بۆ کەسانەی بۆی بزانن کە فیلمەکە چیرۆکێ باسی دەکا و یان من ڕای من چیە لەسەر چیرۆکەکە و ئەو شتانەی کە لەو فیلمە لە بەشی دووەم دیتم خۆی فیلمەکە بەشی دوو لەو شوێنە دەست پێ دەکاتن کە بەشی یەکەم تەواو دەبی کاتێک فریمەنەکان ڕازی دەبن کە لەوێندەر ئەتریدی ئەو پۆڵ ئەتریدیس کە ڕازی دەبێتن لەوێندەر کە ئەو نیزالە ئەو سراع بکاتن ئەو شەڕە لەگەل یەکێک لە ئەندامەکانی فریمەن کە لە لوێندەر دەیباتەوە ئەو کەسە دەکوژێتن و فلیمەکە لەوێندەر تەواو کە باسی ئەو ئەوەی دەکات شای هڵوت ئەو کرمە زلەکە ئەوانەی کە لە سەینە لی دەخڕن وەکو ئەسپ و شتیوە ئیتر بەشی دوو لەو کات لۆ شوێنەوە دەست پێ دەکاتن کە میتەکە ئەویان هەڵگرتو چکە میتەکە دەبەن دەیانوێ بیبەنە بستنە south چکە لە ئەراکی south و north زۆربیان لە باشوورن تر لەوێن دەر هەرچی liquid هەیە لەوەی دەردێن و دەیخەنە ناو وەکو بیرێک وایە لە لە بەشی باشووری هەسارەی ئەراکیس ئەراکس تەبان لەوێن دەرەوە جەماعەتی هارکنزەکان هجوم دەیانوێ پۆڵ ئەتریدیزی ئەو بکەن چکە سراعەکە لەوەی دروست دەبیتن کە House of Atreides لەگەڵ جەماعەتی هارکنزەکان دەبێتە شەڕیان ئیتر لەوێن دەیانوێ پۆڵ ئەتریدیزی بکوژن لەگەڵ Lady جەسیکای دایکی کە لە بێنی جێزرێتە تەبان لەوێن دەرەوە مەشهەدێکی ئیفتتاحی opening ی عەجایبی هەیە شەڕەکان زۆر زۆر عەجایبە ئیتر لەوێن دەرەوە دووبارە هەڵدێن و چیرۆکەکە بەردەوام دەبێتن ئیتر لەوێن دەرەوە دەست پێ دەکرێت ئیمپا ئیمراتۆر دەبینرێت چکە لە بەشی یەکەم کە هەر باسی ئیمراتۆر دەکەن ئیمراتۆر دەرناکەوێت کەس نازان ئیمراتۆر چێ character ەکە چێ ئیمراتۆر بۆ ئەسڵەن ئەوەی نردووە ئۆسکار ئایزک کە باوکی پۆڵ ئەتریدیزە بۆ ناردوێتی duke ئەو duke ی ئەتریدیزە بۆ duke لیتۆ ئەتریدیز بۆ ئەوی ناردیە بۆ ئەوەی حکومی ئەراکیس بک بۆ شەرتێک کە چەند ساڵ پێش ئێستا هارکنزی ناردیە کە ئەوان مەسئولن لەسەر harvesting ی یان دەرهێنانی ئەو spice ەی کە لە بەشی یەکەمی ڤیدیۆکە باسم کرد کە گرنگی spice چییە. کە بێتام بێتام دەوڵەمەند بووینە و ئیتر ئەو دەیەوێت شەڕەکی سیاسی بکاتن هەردوو عائیلە بە شەڕ بێنن و خۆی مستەفید بێت تەبان فیلمی دوون و چیرۆکی دوون پڕە لەو نوعە سیاسەتەی کە ئێستا لە ئێمە بینیومانە لە Game of Thrones لە بینی عائیلەکان و یان لە بینی حکوومەتەکان و لەیان لە بینی دەوڵەتەکان تەبان ئەوە ئەسڵەن ئەسڵ و ئەساسی هەمووی لە دوون هاتیە لە چیرۆکی ئەو زنجیرە چیرۆکەی دوون تەبان لەوێن دەرەوە کە دەبێتە بەزم و شەڕ و هەرایان و ئەو شتانە ئیتر لەوێن دەر و بەرە بەرە دەڕۆن لەوێن دەر تا دەگەنە south لەوێن دەر خافر بردەمی تێدا خافر بردەم لەوێن دەر بە هەموو شێوەیەک لە شێوەکان ینی کابرا وەکو ئەوەی سەحرەی لێکرا وەکو ئەوچی لێکرا ینی هەر باوەڕی بۆیە کە دوو پۆڵ ئەتریدیس کە ئەو مەسایەیە ئەو ڕزگارکەری ئەو قەومەیە هەر شتێک دەکاتن بە سوتفەش بێ بە غەڵەت بێ بەردێک بەر بێتەوە دەڵێ ئەو ئەوە sign ە ئەو ئیشارەتە یان نیشانەیە کە لە بۆمان هاتیە وەکو ئەوی هەموو ئیشارەتەکانی ترکە پێمان دەڵێ یەکێک دێ ئێمە نەجات دەدا لەو هەموو چەوسانەوە و داگیرکردنەوە ئێمە دەکاتە گەلێکی سربەخۆ و گەلێکی ئازادی ئازاد و ئەو شتانە ئیتر بۆیە هەر شتێک دەکاتن تەبان هەر شتێک دەکاتن دەڵێ ئەوە ئەو سامی symptom ە یانە تاوەی لێ دێ شتەکە دەبتە کۆمیدی لەوێن دەرخافر بدەم تۆ باوەڕ ناکەی دەڵێرە و هەموو چ بۆ هەموو شتێک ئەوە بی هەر ئەوەیە ینی ئەو سوتفە ئەو سوتفەکانی شەر لە هەڵدەقۆستەوە دەڵێ ئەوە لەبەر ئەو مەسلەی وایە تەبان لەوێن دەر کە دەستنە ساوس و مەزموعات قوسە کوشتەکی خۆیان هەیەن و یەکەم جار پێیان قبول ناکرێت کە پۆڵ ئەتریدیزی کە بەشێک نییە لەوان وەری بگرن دوای ئەوەی ئەو سائیلە شینە وەردەگرن کە لە ناو ئەوەی ئەوەی هەیە لە ناو ئەو wormhole انە پێشوی گەورەبی لە ناوی دەری لێن و ئیتر ئەوە ئەو سائیلە دەخۆن و ڕەنگی چاویان ئەوها شین دەبێتن و دەبنە فریمەن و ئەو هەموو مواسفاتەکانی فریمەن وەردەگرن تەبان لەوێندەر بە سوتفە یەکێک لە ئەوەکانیان وەکو دایکیانە مەزەر نازانم چی پێدێن بزە بە ناوکەم لەبیر نەمایە ئەو دەمریتن خافر بێردەم دەڵێ ئەمە قەرارمان نەدابوو ئەتوی بکەینە بێنی جێزریتە کە دەڵێ ئەتوی بکەینە دایکی هەموو فریمەنەکان بەس مادەم ئەتو لێرەی و ئەو مردووە ئەو سوتفەکی باشە و ئەکید ئەوە نیشانەیە وەک وتم هەموو شتێک دەڵێ نیشانەیە ئەوە نیشانەیە بۆیە ئەتو دەبی ببی ئەو کەسەی کە ڕزگارکەری هەموو دایکی ڕزگارکەری یان دایکی هەموو گەلی فریمەن ئیتر لێرەوە بەرە بەرە چیرۆکەکە گەورە دەبی و بەرە بەرە تەشەنە دەکا و لەبەرەوە ئیمراتۆر دەیەوێت تەداخولی سیاست بکا و دەبێتە شەڕ لە بینیان و ئیتر دووبارە باسی ینی ئەوەی دەبینی لۆرد بارۆنی دەبینی ئەو شەڕێک ڕووداتن لە بینی وەکوتم ئۆستن بەتلەر کە شەڕێک دەکاتن لە وەکو نیزالەکە لە ناو کەوکەبی خۆیان تەبان یەک شت هەیە لەسەر ئەو کەوکەبی خۆیان کە زۆر زۆر بە جوانی دروستکرا لەوێندە ڕۆژ ڕەنگی ڕەشە تر هەموو ڕەنگێک inverse ە ینی ینی ئەوە هەر مجرد فکرکردنەوە لەو لەو مەشەدەی و لەو چیرۆکی کە ئەوها نووسرا و دووبارە تەطبیقکردنی ئەو نووسینە بەو composition ە عەزابی دێنیس ڤیلنیو بە جدی بە جدی سەحراویە یعنی ئەم ئەو مەشەدانی کە دەچیتە ئەو کەوکەبەی کە ئەو شەڕەی لێ و لەوێندەر لۆرد بارۆنی تێدا لەوێندەر ئۆستن بەتلەر کە بە تەواوەتی بە تەواوەتی دەبێتە ئەوە جێگری و دەست دەستی ڕاستی لۆرد بارۆنی کە لەوێندەر سەرکەچەڵەکەی ئەوی بەشی یەکەم کە لەوێندەر هەموو ئەو دەستە ڕاستی بی ئەوی لە هەموو شوێنێک لا دەباتن تەبان یەک شتی زۆر زۆر سەیری تێدا بوو چیرۆکی ئۆستن بەتلەر کە بە تەواوەتی وابزانم لەوێندە برایتیان ئامۆزایتی کە ئەوها ڕقی لێ دەبێتەوە ینی بەبێ هیچ ئەوە چی بزانی ینی بەبێ هیچ background story ەکە بی بەبێ هیچ شتێک هەبیتن یەکسەر پێشان درا کە ئەوە ڕقی لێتی و دەوی بیچەوسێنت و دەبی جێوی بگرێتن و ببێتە دەستەڕاستی لۆرد بارۆن تەبان لێرە چیرۆکەکە تۆزێک زۆر زۆر زەعیفە یان لەبەرو هیچ هیچ پاڵنەرێک نییە بداتە من کە ئەمن بۆ کەیفم بۆ بۆ خزمە نایە بۆ ئەم دەمێ شوێنی ئەو بگرم بۆ ئەمن ئەو بۆ نوعی دەمەوی و توند و ئەوانەمە دەمێ هەموو کەسێک بکوژم و ئەوی دەیکوژم و بیدەما و ئەو جێشەی خۆم بیخۆن تەبان لێرەوە چیرۆکەکە تۆزێک تۆزێک زەعیف دەبێت تۆزێک ینی وەک چۆن بڵێم ینی بۆ شێوازە نامینێ کە ئەوەی باسم کرد بۆیە لێرە خەلەلەکەی و لە هەمان کاتدا خەلەلێکی تریش هەیە لە چیرۆکەکە زیندایە زیندایە تەبان لەوێ ناوی چانیە چانی تەبان علاقەچی وەکو مەیل و خۆشەویستی هەیە لە بینی وی و لە بینی پۆڵ ئەتریدیس بە هەموو شێوەیەک باوەڕی بە پۆڵ ئەتریدیس هەیە بەس لە نیوەی فیلمەکە تا دەگاتە حدێک کە باوەڕی بە پێنامینێ کە بۆ حدێک کە ئەو ئەوها مەسایەیە و هاتیە ڕزگارکەرە و نازانم چی ئەو شتانە ئیتر لە ناکاو وەکو پلاچی کارەبایی لە on یەکسەر دەبتە off یان لە off یەکسەر دەبتە on یەکسەر دەگۆڕێ بەبێ ئەوی تێبگەی بەبێ ئەوی جوان لێی تێبگەی بەبێ ئەوی ئەوە بکەی تەبان فیلمەکە یەک ئەوەی تریشی هەیە کە بەدڵم نەبوو تۆزێک دەبا مەشەرەکانی ئۆسکار ئایزیک باوکی پۆڵ ئەتریدیسیش تێدا بە ڕاستە لە بەشی یەکەم دەبریتم بەس وەکو فلاشباک تۆزێک تامی فیلمەکەی تایبەتتر و خۆشتر دەکرد و لەمان کاتیشدا فیلمەکە عیبێکی تریش هەیە بەڕای من کە R-rated نییە خۆزگە R-rated با تۆزێک مەشهەدی تۆزێک خوێناوی تری تێدا بیتن تۆزێک تۆنتر بی و یان شەڕەکانی تۆزێک aggressive تر بن و لەسەر یەک شتی تر لەسەر تیمۆسی شەڵەمەت کە زۆربەی خەڵک گلەیی هەیە لەسەری یان وەکو بڵێ ئەو کەسە بە پێویست نییە کە ئەو دەورەی دیتیە و تۆزێک زەعیفۆکەی و شتیوە خۆی ڕاستە ئەو ڕۆڵەی کە ڕۆڵ پۆڵ ئەتریدیسە ڕۆڵێکی زۆر زۆر تایبەت و ڕۆڵێکی زۆر دەبی کەسێکی powerful و کەسێکی strong و کەسێکی تایبەت بێ بۆی بتوانێت ئەو ڕۆڵە ببینێتن بەس. تۆ لەوێندە بە جدی بە جدی ئەو کوڕە تەمسیلی جوانە یانی بە شێوەیەک لە شێوەکان هەرچۆنێک بی قەناعەتت پێ دەکاتن کە he's the one یانی ئەو کەسەیە کە دەبا ئەو ڕۆڵەی دیتبا و قەناعەتشت پێ دەکات ڕاستە چەند زەعیف و وردی لە ئەو شتانەیە بەس قەناعەت پێ دەکات کە قائیدە و حتا ئەو دەقەش کە ئەخیرەکەی کە دەبێتە شەڕ لە بینی ئۆستن بەتلەری کە ئۆستن بەتلەری دەکوژیتن ئۆستن بەتلەر دەبێتە وەکو جێگری ئیمراتۆری کە ئیمراتۆر هەموو دێنە ئەو ئەوەی هەساری ئەراکیس چکە ئەو بە تەمەنە ناتوانانی شەڕی بکاتن لەوێن دەریش ئەوها بە عینادی و بە عەنتەری کە قەراردا شەڕەکەی بک بۆ شەتەی کە ئێمە لە بیدایەتی فیلمەکە دەبینین ئۆستن بتلەر شەڕی چۆنە و زۆر زۆر دیارە بەقوەترە لە پۆڵ ئەتریدیس حتا لە ناوەندی یەکەمی شەڕەکە پۆڵ ئەتریدیزی بە تەواوەتی بە تەواوەتی تەخت دەکاتن حتا لەو شوێنەی کە کە پۆڵ ئەتریدیس بە ئیمراتۆری دەڵێ دەڵێ دەبی خۆت تەسمیل کەی و هەرچی سوڵتە و شت تێ بدێ دەستی من ئیتر ئەویش دەڵێ پێت خۆش بی پێت خۆش ناخۆش نەبی یان دەبی هەر ڕازی بی کە ڕازی دەبیتن ئیتر دوای ئەوە هەرچی هەس ئەوە spaceship ینی کەشتی ئاسمانی هاوسەکانی ترێ هاتوونەتە ئاراکیس کە بە جۆش برۆلین دەڵێ دەڵێ نامیان بۆ بنێرە بڵێ ئەوانیش ئامادە دەبن بێنە ژێر حکمی من ئیتر لەوێندەرەوە قەرار دەڵێ ئەگەر ئامادە نابن دەتوانم ئەراکیزی تێکدەم بە هەموو تەواوەت بەو هەموو قومبەلە نەوەویە ئەتۆمیە کە هەمە ئی باوکم دەتوانم هەمووی ئەراکیزی تەخت کە میچی نێڵم ئیتر مادەم بۆ من نەبی بۆ کەس نەبیتن ئیتر ئەوەی زۆر سیر بوو یانی من تووش سەدمەی بووم یانی ئەمن وتم قومبەلەی نەوەوی هەیە لەو دنیا لەو جیهانە چکە جیهانە زۆر زۆر لە پێشە یان وتم لەوانە شتی ترە بێ لەمان کاژدا مادەم okay ئەگەر قومبەلەی نەوەوی هەیە بۆ لە بەشی یەکەم تۆزێک ئەوە hint ێکمان نەدەنێ شتێکمان بدەنێ معلوماتێک بۆی بزانین شتێکی وا هەیە نەک لە ناکاو یەکسەر وەکو زلە پێمان بکەوی ئە ئەوە قومبەلەی نەوەوی هەیە ئیتر لەوێن دەرەوە کە عایلەکان ڕازی نابن و بێنە ژێر ئەوەی حکومی پۆڵ ئەتریدیس ئیتر لەوێن دەرەوە بەشی دوو تەقریبەن تەواو دەبی ئیتر لێرەوە بە دیار دەکەوی کە بەشی سێ زۆر زۆر فراوانتر دەبێت زۆر شتی جیهانی تری دێتە ناوی زۆر هەساری تری دێتە ناوی زۆر house و family و خێزانی تر دێتە ناوی و چیرۆکەکە فراوانتر و فەڕ و لق و پۆپی زۆر زیاتر تێدا دەبی وەک وتم بەشی یەکەم بەزدانانی بەردی بناغە بوو بەشی دووەم تونکردنی بەردی بناغە بوو بۆ ئەوی شتێکی زۆر زەخمی لەسەر دروست بکرێ ئەو شتە زەخمە کە دروست دەکرێت بەشی سێیە خۆی ئەتا ئێستا بە شێوەیەکی فەرمی بڵاو نەکراوەتەوە کە بەشی سێ دەردەچێتن یان دەرناچێتن بەس عەلەکسەر دەردەچێتن بگرە لەوانەیە بەشی چار و پێنجیش دەرچێت لە بەرەوەی چیرۆکەکە زۆر زۆر پڕە و چەند کتێبەکە مەجالی تێدا و مادەم فیلمەکە خۆشە و خەڵک حەزی لێ و لە سینەما خەڵک دەچی و پارەی خۆی بە دووقات و سێقات دەردێنی ئیتر بۆ نا با حەزەکەی دە جوزی دەربینن خۆ ستار وۆرز چەند بەشە یەک دنیا بەشە چەند ساڵێک دەریان لێ دوای وەستان دوای دە پ ساڵ دووبارە 20 ساڵ دەستیان پێکردووە دوسێ بەشی تریان دەرهێنا لە بەرەوەی چیرۆکەکە لەگە خەڵک ڕەبتە بۆیە دوون دەبێتە ستار وۆرزی ئەو سەردەمە یان دەبێتە ستار وۆرزی ئەو جیلەی کە ئێستا تازە پێدەگاتن و تەماشی فلیمی دەکاتن لەوانەیە سیزل ساڵی تر جیلێکتر بێ کە بڵێ ئەنگۆ پێم سەیرە ئەو فیلمی دوونتان ئەوها پێ خۆشەوە وەخت خۆی ئەوها enjoy تان لێ کردیە وەکو ئێستا بەشێکی زۆری لەمە بەمنیشەوە کە ئەم زۆر حەزم لە ستار وۆرز نییە کە تەماش دەکەم دەمەوە چیە فیلمە سەقەتە فیلمە ناخۆشە ئیتر بۆیە فیلمی دوون لەو شێوازە بەتەواتی بەتەواتی تایبەتە لە شێوازی character development ەکان زۆر زۆر عجایبە و character ەکان زۆر زۆر ئەوە دەبن بەس تۆزێک دوسێ شتە ئەو هەندێک شتە بوو وەکوتم background story ەکەیان تۆزێک کەم بوو یان almost هەر نەبوو بۆیە چیرۆکەکانیان زەعیف بوو لە بەشی دووەم لەوانەیە لە بەشی سێ تۆزێک تاویزی کەنەوە بە شتی تر و لە هەمان کاشدا حەزم دەکرد لە بەشی دوو کە دایکی لەیدی جێسیکا تۆزێک مەشەری زیاتر بی ئەوانەی بێنی جێسرێت کە با زیاتر باسی وان بکە و لە هەمان کاشدا کە بۆت بە دیار دەکەوێتن شتێکی spoil و twist ی تێدایە کە لۆرد بارۆن بە ئەسڵ باپیری پۆڵ ئەتریدیزیە دەکاتە باوکی لەیدی جەسیکا ینی ئەوە هەم لە عایلەی هارکننزە هەم لە عایلەی ئەتریدیزە ئەوەی لە کە لە هەسارەی کەڵەدان هاتینە طبعا ئیتر ئەو ئەو شتانت کە بۆ بە دیار دەکەوی هەروە پۆڵ ئەتریدیز خۆی باپیری خۆی دەکوژیتن و پێشی دەڵێ پێشی بیکوژی پێی دەڵێ grandpa طبعا ئەو شتانە تۆز تایبەتە و فیلمەکە لە ڕووی میوزیک هەر شتێکی ترە لە ڕووی ئەو مەشەدانی کە دەیبینی باوەڕکە باوەڕکە ئەگەر فیلمەکە بۆ نمونە دوو سەعات و 49 دقەیە 50 دقەیە سێ سەعاتە هەر سانیەکی مەسەلەن 24 frame ی تێدایە هەر frame ێکی بەتەنیا لەوحەکی فەنیە دەتوانانی تەبعی کێ لە دیواری دێ تەسەورکە یعنی هەر هەمووی ئەوی دەیبینی لەوحەی فەنیە هەر لە شێوازی زلچیان لە شێوازی ڕەنگیان یان تەماشای ئەو مەشێ دەکەی کە ڕەنگەکە هەموو بەرەو زەردی دەڕوا یەکسەر هەستەکرد بۆ دروست دەبی کە شتێکی خۆشە یان شتێکی بەترزە یان شتێکی. تۆقێنەر هەیە یان شتێکی وت لێ دەکا مشەوەش بی یعنی حەسەب ڕەنگی دیمەنەکە و ڕەنگی composition ەکە بە شێوەیەکی تایبەت تێت دەگەینی یان دەرباتە ئەو دنیاە یعنی بۆ لە color palette و لە music composing و لە ڕووی direct و directing و لە ڕووی visual effect و لە ڕووی لە ڕووی composition دێنس ڤێلنیو باوەڕکە باوەڕکە چیتە کەوکەبە چی یعنی خۆی بەس نییە فیلمی Arrival و Blade Runner و Dune یەک و Sicario و Enemy و فیلمە تایبەتانەی هەیە من خۆ پۆستێکم کردبوو لەسەری کە باسی مقارنەی ئەوم دەکرد ئەمگۆ دێنس ڤلنیو لە هەندێک شت بۆ من زۆر زۆر خۆشترە لە کریستۆفەر نۆڵان ڕاستە کریستۆفەر نۆڵان موخریجێکی تایبەت و unique ە لەو مەسەلانەی sci-fi بەس ئەمن دێنس ڤلنیو فیلمەکانیم بۆ ئەتا حدێک زیاتر حەز لێم تەبان ئەگەر حەزیشتان لێ لە comment بۆم بنووسن ڤیدیۆکتان بۆ دروست دەکەم شێوازی و تەکنیکی ئیخراجی کریستۆفەر نۆڵان و دێنس ڤلنیو هەریەکە چەند فیلمی sci-fi هەیە هەریەکە چەند فیلمی sci-fi هەیە و مقارنەی ئەو فیلمانە و دێنس ڤلنیو فیلمەکانی لە چ پڕە و کریستۆفەر نۆڵان فیلمەکانی لە سپڕ و هەروە فیلمەکانی وی چی زەعیف و بێهێزە فیلمەکانی وی چی بێهێزە وەک حەزی خۆم و زەوقی خۆم کام فیلم من زیاتر پێ خۆشترە ئیتر تۆ هەردووکیان دوو مەدرەسەی زۆر زۆر جیاوازن لە شێوازی دەرهێنانی فیلمی sci-fi و خەیاڵی زانستی ئەگەر حەزتان لێ لە comment بۆم بنووسن هەوڵ دەدەم ڤیدیۆیەکی تۆزێک تێر و تەسەل و بە تەواوەتی ئەویش ڤیدیۆیەکی درێژ دەبیتن ئالەکسەر بۆتان باس بکەم کە بۆ کریستۆفەر نۆڵان تایبەتترە یان دێنز ڤلنیو تایبەتترە لە ڕووی فیلمی خەیاڵی زانستی و هەروە ئەو فیلمانەی کە خەیاڵی زانستیش نینە بەس ئەوان بەشێک بووینە لە دەرهێنانی یان ئەوان دەرهێنانی سەرەکی فیلمەکە بوونە تەبان دووبارە داوای لێبوردن دەکەم ڤیدیۆیەکە تۆزێک درێژ بوو بەس لە بیدایەتی ڤیدیۆیەکە پێم وتن ئەو ڤیدیۆیە ڤیدیۆیەکی درێژ دەبی لەسەر بەشی دوو و هەوڵ دەدەم دووبارە کە فیلمەکەم دیتەوە هەندێک شتی تر هەیە هەڵم گرتووە بۆ ڤیدیۆیەکی تر بەس ئەوە بەشی سێ نییە بە ڤیدیۆیەکی کورت بۆتان باس دەکەم و هەروەها ئەگەر حەزیشتان لێ لە بیدایەت ڤیدیۆکەش پێم وتن ئەگەر ڤیدیۆ دروست کەم لەسەر درامای عەڕەبی ئەو درامایانەی کە کامیان شانی سیرکردنە کامیان شانی سیرکردن نییە ئەو درامای خەفیف و خۆشانەی وە حڵقەکانیشیان کەمە لە comment بۆم بنووسن هەروەها ئیشاءاللە ڤیدیۆ تازە بەڕێوەیە و هەروەها دوشتی تایبەتی تریشم بەدەستەوەی لەسەر لە ڕووی ینی هەم نەک باسی فلیم و مسەسەلە و شتیوا باسی تەکنەلۆجیا و مۆبایل و ئۆشتانە یەک دوو ڤیدیۆ تازە لە ڕێ لەسەر ئەو بابەتە ئەویشتان زۆر زۆر بەدڵ دەبی و ڕەمەزانیشتان پیرۆز بی و دووبارە خواحافیز.